یەکەم فستیڤاڵی کەلتووری و ڕۆشنبیری و ئەدەبی گوندی بڵخەیە لە هەورامان. سەرپەرشتیارانی فستیڤاڵەکە دەڵێن، ئامانجیان ناساندنی مێژووی دێرینی گوندەکەیانە بە نەوەکانی ئێستا. مێژوو، سیاسی، ئایینی، جوگرافی سنووری هەورامان بگوازنەوە بۆ خەڵکانی تر. لەوانەیە ئێستا بەعزە کەسێک هەر نەزانێ بەڵخە چییە. ئێمە چونکە بەڕاستی بەڵخە مێژوویەکی دێرینی هەیە، چەندین ئاتاشگا، چەندین یانی پێش دینی ئیسلام، پێش ئایینی پیرۆزی ئیسلام خەڵکی بەڵخە لێرە خەڵکەکەی ژیاوە. ئەگێڕنەوە من باسم کرد ئێستا ئەگێڕنەوە کە بەهۆی کۆنی مێژووی ئەم شوێنەوە ئەلێرە ئەمە ناوی مەشعەل بووە لە مێشلە مێشلە لە مەشعەلەوە هاتووە پێغەمبەر زەردەشت ئەڵێن مێژوو نووسەکان بەعزێکان لێرە ژیاوە. بەشداربووان و گەشتیارانی فستیڤاڵەکە ئەنجامدانی ئەو جۆرە چالاکیانە بۆ ناوچەکە بە پێویست دەزانن، پێیان وایە لە ڕووی کۆمەڵایەتییەوە خەڵکی زیاتر لێک نزیک دەبنەوە، هاوکات ئاشنای ناوچە شوێنەواریەکان و مێژووی ئەدەبی دەڤەرەکە دەبن. لە فستیڤاڵەکەدا کتێب و خواردنی کوردەواری و کاری دەستی وێنەی کەسایەتیەکان نمایش کران. تا ئەمڕۆ ئێمە یەک ئەبینینەوە، یەک دەناسینەوە، خزمایەتیەکە زیاتر بە قوتتر ئەبێ، کلتورەکە زیاتر بە قوتتر ئەبێ، ناساندنی دێکەمان، پێشینان چیان کردووە لەم گوندا، چۆن ژیاون، کار و کاسپیان چۆن کردووە، جیلی نوێ شارەزا دەبن بەو ئاشنایی بە جیلی کۆن دەزانن ڕابردوویان چی بوون ئیش لەسەر داهاتوو دەکەن. پێم وایە سەکۆیەکی جوان بوو بۆ پیشاندانی هەم کلتور و هەم بیر و بۆچوون و لاکردنەوە لە مێژووی خەڵکی ناوچەکە و لە کەلتوری ناوچەکە و لە مێژووی ئاوەدانی ناوچەکە و پاشان قسەکردن لە ئەو بوارانەی کە گرنگن بۆ ناوچەکە. لە ئەساسا شتێکی باشە، پێم باشە یانی بکرێ وەکو هی هەورامان وەکو هەر گوندێک بۆ خۆی شتێکی وا بکا، بەڵام تۆزێ تەنها ئیعترازمان هەیە و میوانەکانیش گلەییان لەسەر تۆزێ شوێنەکە و گەرماکە هەیە کە هەم کەم ئاوییە سێبەرەکەی کەمە فەسڵەکەیشی درەنگە گەر بۆ ساڵانێک تر بکرێ لە دەوری مانگی چوارە بکرێ زۆر باشترە. گوندی بەڵخە دەکەوێتە ناوچەی هەورامان و مێژوویەکی دێرینی هەیە، چەندین ناوچەی شوێنەواری هەیە کە مێژووەکەیان بۆ هەزاران ساڵ دەگەڕێتەوە. ئەوانەی سەردانی فستیڤاڵەکەیان کرد پێیان باشە ساڵانە ئەو جۆرە چالاکیانە بەردەوام بن و گرنگی بە شوناس و ناساندنی مێژووی ناوچەکەیان بە گشتی و گوندەکەیان کە بەڵخەیە بدرێت. سامان فەتاح، کەناڵی ئاسمانی پەیام، گوندی بەڵخە لە هەورامان.